تقینەوەکانی چەند ڕۆژی کۆتایی مانگی ڕەمەزان و دۆخی سیاسی و ئەمنی شارەکە کاریگەری لە سەر بەڕێوەچوونی جەژن دروست کردووە و چۆڵی بە شەقام و کۆڵانەکانی شارەوە دەبینرێت. هاوڵاتیان دەڵێن ژمارەیەکی زۆر لە دانیشتوانی کەرکووک بە مەبەستی ئەنجامدانی جەژن و بەسەر بردنی کاتێکی خۆش لەگەڵ خێزانەکانیان ڕوودەکەنە شارەکانی هەرێمی کوردستان، چونکە دۆخی کەرکووک ئاسایی نییە. هەر ژیان خۆشی نەما هیچ لە دوای ئەو ناخۆشیان لەدا 16 ئۆکتۆبر بەڕاستی کەرکووک زۆر زۆر دواکەوت، زۆر زۆر کەوت، کەس دڵی خۆش نییە. ئەوەی خەڵکی کەرکووک بکە هیچ کەسێک دڵی خۆش نە ناو کەرکووک. بەڕاستی بۆ ئاخیرە لەو ئاخیرە ئەو تەقینەوانە بەرەو جێژن جەرگی چەند دایک سوستا جەرگی چەند باوەک سوستا بەڕاستی ئیستامی خۆشی نەماوە. بێگومان جیاوازی زۆرە، یەکەم بە حەقەت وەک ئێمە وەک قومەتی کورد بە حەقەت بۆ ئێمە دوو ساڵە جیاوازە بەلاەنە ناخۆشیەکانەوە بابلێن ئێمە کۆمەڵی هۆکار هەیە، یعنی دوای 16 ئۆکتۆبرەوە دوای ئەم وەزعەکە ڕووی داوە بە حەقەت بۆ ئێمە زۆر جیاواز بوو. ئیتر هەندێشتی هەیە بە حەقەت ناخۆشە بەلایەنی ئەمنێتەوە، ئەمنێتی شارەکەەوە، یعنی هەندێشتی هەیە جیاوازە، ئەمنێت نییە وەک جاران نییە. ڕاستی سەرەتا بە خێراتتان دەکەم بە حەقەت ئێمە ئەگەر سەیری جەژنەکانی تر بکەین و سەری ئەم جەژنی ئێستا بکەین، خاستن ئەم ساڵ لە چاوپار فەرقی هەیە، ئەویش بەبوونەی ئەو تەقینەوەی کە بوو لەم دوسێ ڕۆژ بەر لە ئێستا. بەڕاستی ئینسانەکان زۆر دڵیان خۆش نییە، خاستن قومی کوردی خۆمان یاخود نەتەوەکانی تریش بە زۆری، بەڵام زۆربەی زۆری نەتەوەکەی خۆمان تۆزێک دڵگرانە لەبەرەوەی ئەو تەقینەوانە بوون. خۆم ئەو شەوی کەسێک بووم کە چوومەتە بازار، ئەم بازارەی پا بازاڕی پار و ئەم ساڵ زۆر زۆری فەرق بوو، 150 بۆ 160 فەرقی هەبوو. بۆ نمونە ئەگەر بچو باێت ئەم ئەحمەداغای کە ئێستا ئەمە دەیبینین، ئێستا ئەیبینین شەوان تا سعات دوو دوونی و خەڵک بەردەوام بوو لە شتکردڕین و شتێنان و شت بردن، بەڵام ئەم شەو قەنات بە سعات دوانزە چۆڵ و هۆڵ بوو. دیینەماوە دەوربەری زۆر چۆڵە و فەیلاقی ژوا بە خۆ دەبینی و هەر نەک لە فەیلاق لە هەموو کەرکو گوایە چۆڵە خەڵک، یعنی سەردانی کەم بتەوە بۆ جەژنە خەڵک ئەستە سلێمانی و هەولێر و ئەنی بەرەو ئەو حکومەتی هینەڕواز کوردستان. سەرباری هەوڵە بەردەوامەکانی پۆلیس و یەزامنیەکانی کەرکووک بۆ دابینکردنی و ئاسایش بۆ هاوڵاتیان، بەڵام دانیشتوانە کوردەکەی شارەکە دڵنیانی لە دۆخی کەرکووک و بەناچاری بۆ بەڕێکردنی بۆنەکانیان ڕوودەکەنە ناوچە گەشتیارەکانی هەرێمی کوردستان. بەرپرسێکی کۆمەڵی ئیسلامی لە کەرکووک داوا لە حزبە کوردستانیەکان بە تایبەتی پارتی و یەکێتی دەکات ئەم جەژنە بە دەرفەت بزانن تا بتوانن کێشەکانی تایبەت بە شارەکە چارەسەر بکەن. و من لێرەوە پەیامم ئەوەیە داوا لە هەموو حیزبە کوردستانەکانەکەم بە تایبەتی هەردوو حیزبی دەسەڵاتدار هەوڵدان زوو وەزعی کەرکووک چارەسەر کەن، چونکە وەزعەکە زۆر خراپە، لە ئاستێکی زۆر مەترسیداردایە و خەڵکەکە بە تەواوەتی بێزار بووە و خەڵک ڕۆژانە وەکو باسم کرد تەعلی بکرێ، خەڵک ماڵی ئەستوێ، خەڵک دەغڵودانی ئەستوێ، خەڵک ئەم شارە بەجێ دێڵێ. بۆیە هیوادارم لە دوای جەژن ئەم جەژنە بێتە مای ئەوەی کەوە ئاشتەوایەکی کۆمەڵایەتی لە ناو هەموو حیزبەکانە دروست بێ و بتوانن لەگەڵ حکومەتی عێراقیە ڕێکەون حکومەتی هەرێمی کوردستان و بتوانن چارەسەری و بۆ بارودۆخێکی وەزعی کەرکووک ئاسایی بکرێتەوە و وەزعەکە بچێ جێگای خۆی و خەڵکیش دڵخۆش بێ. ئەم وەزعە بەم شێوە نەمێنێتەوە ئینشاءاڵڵا. کێشە و ململانێت سیاسی و ئەمنیەکانی شارەکە تەنها کاریگەری لەسەر دانیشتوانە کوردەکەی دروست نەکردووە، بەڵکو ڕۆژانە هاوڵاتیانی عەرەب و تورکمان نیگەرانی خۆیان لە نائاسایی بوونی شارەکە دەردەبڕن و هیوا دەخوازن ئەو کێشە سیاسیانە پەیوەندیە کۆمەڵایەتیەکان نەشەوێنێت و کاریگەری لەسەر برایەتی و پێکەوەژیانی نێوان نەتەوەکانی شارەکە دروست نەکات. چیانووری کەناڵی ئاسمانی پەیام، کەرکووک.